ئەوەی بە ئینساف قسەش بکا و دیقەتی بداتێ، دەزانی جوانترین نیزام، ڕێکوپێکترین نیزامە لایەنی اقتصاد، لایەنی اجتماعی، کۆمەڵایەتی. و اعدل نظام عرفته البشریە، وەکو علەما دەفەرمێ بە عادلترین نیزامە قانونە داڕژراوە کە بەشەریەت ناستی. تەماشای زەڕیبە و سۆسیال و بابەتانە هیچێکیان وەکو زەکات نییە، چونکە بە سەراحە فەقیری، هەژاری یەکێکە لە مشکل هەرە گەورەکان، یەکێکە لە هەر مشکل گەورەکان کەوا عالەم هەمووی، عالەم هەمووی مەشغوڵە و پێ حل ناکرێت. مەسەلەی فەقیری هەر دەشمینێ خۆی، بەڵام زۆربەی دووەلی عالەم، زۆربەی دەولەتەکان تەماشاکە پێیان حل ناکەن. ئەوروپی، ئەفریقی، ئاسیەوی، ئەمریکی، ئەوانە کەسیان پێ حل ناکرێت. بەڵام لە زمانی ئیمام عمر کوڕ خەتاب، عمر کوڕ عەبدولعەزیز، الحمدلله تقریبا خاصة لە ئەفریقیا، طبعا وڵاتی ئیسلام ئەو دەمی هەتا ئەو وڵاتانە ڕۆشتبوو، فتوە دینی ئیسلام تا شوێنانە ڕۆشتبوو، پارەیان دەنار لەوێن دەرێ دایان ناردەوە، دایان گوت الحمدلله فەقیرمان نییە. حتى لە زمانی عمر کوڕ عەبدولعەزیز ناردیان دووبارە گەڕاندیانەوە بەیتولمال لە مەدینەی، تام پێویستمان پێ نییە، وەڵی فەقیر لە کنەمە نییە. هەبوو ئەو کاتی عمر کوڕ قەراری دا ئەو گەنجەی ژنی نێژنی بۆ بینن، ئەوەی قەردارە قەردی بۆ بدەنەوە و خانیان بۆ بکەنەوە.